ئەندامی سیناتی ئەمریکا. بێ لەوەش لە 11 ستاندا لە ئەمریکا هەڵبژاردن کرا بۆ فەرمانڕەواکانی ستانەکان. لەم ڕووماڵە تایبەتەدا هێرۆ زەنگەنە لە واشنتنەوە لەگەڵماندا دەبێ، دەخیل شەمۆ لە ستانی مێنەسۆتاوە، سیروان قەچۆ لە ستانی فلۆریداوە. سەرەتا لای هێرۆ دەست پێ دەکەم. هێرۆ، تۆ لە زانکۆی هاوارد بووی، ئەو شوێنەی کە بڕیارە کاملا هێرس کاندیدی دیموکراتەکان وتاری خۆی تیادا بدا، چیت بینی؟ بەڵێن، ئەوەی کە ئێمە ڕۆشتینە بەردەم زانکۆی هاوەرد، بەردەم ئەو بنکەی کە کاملا هێرس لەوێوە بڕیارە وتاری خۆی بدا، یاخود بنکەی چاودێری کاملا هێرس، باری ئاسایش زۆر توند کرابوو، قەرەباڵخیەکی زۆر زۆر بوو، بە سەدان و بە هەزاران کەس لەوێ ئامادە بوون و خەڵکی ئەو کەسانی کە لە بنکەی هێرس بوون لەوێ هەمویان چۆنەڵی تا ئەندازەیەکی زۆر با بڵین خۆشبین بوون بەوەی کە پێیان وابوو کە هێرس ئەوەی توانیوێتی، ئەوەی لە دەسەڵاتی یا بووە کردوێتی و ئیتر چاوەڕێی ئەنجامەکانی دەنگدانەکەن لەوە بەدوا ئەنجامەکان چییە بێ. بەڵام دەیان گوت ئەگەر هەرچیەک بێت ئەنجامی دەنگدانەکە، ئێمە لەو بڕوایدان کە هێرس ئەوەی لە توانایدا بووە کردوێتی بۆی سەرکەوتن بەدەست بهێنێت. هەتا ئێستا هەندێک ئەنجامی بەرایی هەیە لە ستانەکانە ڕاگەیەندراون. هێرۆ، دەکرێت زانیاریمان بدەیتێ؟ بەڵێ، بەڵێن، هەتاکو ئێستا وەکو ئەنجامی بەرایی کە بە دەنگی ئەمریکا ڕایگەیان دەبێت، هێرس 113 دەنگی نوێنەری مسۆگەر کردووە و ترامپ 210 دەنگی نوێنەری مسۆگەر کردووە. بەڵام ئەوەی جێگای سەرنجە لێرە، هێشتا ئەو ولایەتانی کە جێگای سەرنجن، هێشتا دەنگی ئەو ولایەتانە یەکلانە بۆتەوە، ڕانەگەیەندراوە و ئەوەی ئەشی بینین، ینی بە شێوەیەکی گشتی جیاوازیەکی زۆرمان نەبینیەوە بە بەراورد لەگەڵ 4 ساڵی لەمەو پێش. ینی شوێنێک کە 4 ساڵ لەمەو پێش دەنگی بە دیموکراتەکان دابێ، ئێستا دەنگەکە گۆڕابێ بۆ ترامپ یاخود بە پێچەوانەوە، هەتا ئێستا ئێمە ئەوەمان نەبینیوە. بەڵام تا ئەم ساتێک کە ئێمە قسەی تیاکەین، 113 دەنگی نوێنەری هێرسە بەرامبەر بە 210 دەنگی نوێنەری ترامپ. هێرۆ، بەرەوەی بچمەلای هاوکارانی تر، چ زانیاریەک هەیە لەسەر ڕێژەی بەشداریکردن لە تەواوی هەڵبژاردنەکاندا؟ بەڵێن، بە ڕێژەی بەشداریکردن ئێجگار زۆر بوو. ئێمە دەزانین، ینی پێش ئەمڕۆ کە ڕۆژی دەنگدان بوو، نزیکەی 80 ملیۆن ئەمریکایی دەنگی خۆیان دابوو لە پێشوەختەوە. ئەمڕۆژ ڕێژەیەکی زۆر، ینی خۆم بەلای چەند شوێنێکی دەنگدانە تێپەڕیم لێرە لە واشنگتن، کە ئێمە دەزانین واشنگتن یەکێکیش نەبوو لەو شوێنانی کە خەڵک پێیان وابێ ینی بە یەک دەنگ دەکرێت گۆڕانکاری ڕووبدات، بەڵام لەگەڵ ئەوەشدا خەڵکی بە نیو سەعات، بە 40 دقە لە ڕیزەکانی دەنگداندا وەستابوون تاوەکو بتوانن دەنگی خۆیان بدەن. وە شتێکی تریش کە من جێگای سەرنجی من بوو، دەمبینی لەسەر شەقامەکان نزیک لە بنکەکانی دەنگدانەوە، با بڵێین تیمەکانی خۆبەخشەکان، خەڵکی کە لەوێوە هاتچۆیانە کرد، ڕایانیانەگر، پیانیان دەگوت ئەگەر دەنگی خۆتت نەداوە بڕۆ دەنگ بدەیانی، بیری خەڵکیانە کردەوە کە بچن دەنگی خۆیان بدەن. بێجگە لەوەش هەردوو کاندید داناڵد ترامپ و کاملا هێرس هەتا ماوەیەک لەمەوبەریش خێرا لە تۆڕی کۆمەڵایەتی ئێکس، تویتەری پێشوو، جەختیان دەکردەوە لەوەی کە پێویستە خەڵک بڕوا. بۆ نمونە هەردوو کاندید دەیان نووسی ئەوەندە کاتژمێر ماوە، یان ئەگەر لە ڕیزدای بۆ دەنگدان و کاتی دەنگدان بەسەر چوو، ژمارەی تایبەتی تەلەفۆن دانراوە بۆ ئەوەی کە پەیوەندی بکرێت و مافی دەنگدانی خەڵک نەفەوتێ. هێرۆ، بە یارمەتی خۆچمە لای سیروان. سیروان، لە فلۆریدا چ باسە؟ تۆ نزیکی لەو شوێنەی کە بڕیارە ترامپ لەوێ لەگەڵ لایەنگرانیا بێ. بەڵێن، سلاv بۆ te û hevkarên din. Ez li vê dekê me li bajarê West Palm Beach li Florida, tenê çend gavan dûrî em bêjin hola konferansa ye ku biryara Trump li wir e. Niha em ne li hundirin, lê hevkarên me yên Dengê Amerîka ew ên ku hundirin dibêjin Trump îşev li wê dekê ye. Ev wekû anka çawa em encamên hilbijartinan wilayet bi wilayet dişopînin, ew jî li wir ji hundirê vê hola konferansan vê yekê dişopîne. Lê heta niha hîn alîgirî wî ji derve ne li derdora, yanî ji xwe wilayet, ev wilayet hat ragihandin ku Florida ket destê Trump de, ji xwe hergav wilayeteke komarî tê hejmartin. 30 dengên hilbijartinan yên Florida çû ji Trump re. لێ هین ئەم ژبیر نەکن کۆ وەکو هێرۆژی گوت بەڵێن ویلایەتێن گرینگ ئەوێ ژێر بێژن swing state حتا ها ئەنجامی وان دەرنەکەتن و هینژی ویلایەتێن ئەم بێژن با ڕۆژاوای کالیفۆرنیا ئەمریکا وەکو کالیفۆرنیا وەکو نمەنە کو مەزنترین ڕێژە دەنگێن هەلبژارتنان لور تێن پەیداکردن هین ئەف دەنگ هێدی هێدی تێن کۆمکردن تێن ڕاگەهاندن دەنگە ئەمریکا ژی گاڤ بگاڤ ویلایەتان ناوێ ویلایەتێن هەری داوی ژ ترامپ یان ژی ژ کاملا هێز ڕادەگینن لێ بەڵێن ئەس خوازم ئەژی خوازم بالێک بالێ بەکو هێرۆ چاوە بالکشان سەر خاڵا مەسەلا لڤر چاوە لە ناڤەندێن دەنگدانێ بڕاستی تەڤی کو لە فلۆریدا ڕێژەیە 60 سەدی ژ ڕێژەیە دەنگدەران دۆرا 14 ملیۆن دەنگدەرێن تۆمارکیری لڤر هەنە دۆرا 60 سەدی ژوان دە دەنگدانێن یانی دە هەلبژارتنا پێشوەخت دە یان ژی bi postê dengê xwe dabûn lê dîsî jî îro li vê dekê em serdana bi kêmanî sê navendên dengdanê kir li hersî navendan rêjeyeke berçav hebû ya kesên ku bi awayekî ڕاستوخۆ di ڕۆژa هەلبژارتنە ئانکۆ پێنجێ مژدارێ دەنگێ خوە لە ڤێ دەکێ دان. یانی چاوەڕوان دەکرێت ئەگەر بێت و ئەگەر بێت و داناڵد ترامپ وەکو سەرکەوتووی هەڵبژاردن دابنرێ چاوەڕوانی ئەوە دەکرێت بێت وتاری خۆی بدا لەوێ؟ بەلێ بەلێ بەڵێن من بەری ئەز دەرکەفم زندی بوەڕە من پەیوەندی لەگەل هەفکارەک مەی دەنگی ئەمریکا کرد یا بەشێ ئینگلیزی کو لە ناو ناڤەندێ یە گوت کو ئامادەکاری تێن کرن ئامادەکاری تێن کرن کو ئەگەر هات و ترامپ وەکو سەرۆک ئیشەڤ هاتە ڕاگەهاندن یعنی سەرکەفتن ناوی هاتە ڕاگەهاندن وێ لوێ دەکێ گۆتارەکێ پێشکێش بکە لێ حەتان ها تشتێکی پشتڕاستکری تنەیە و کەمپێنا ترامپشی پشتڕاست نەکری کا ترامپ لە vê avahiya nêzîkî me ne ya ya hîn nehatî wir hat di nav re demekê hat piştî ku dengdana xwe ji xwe Trump neşteciyê vî vê vê wîlayetê ye dengê xwe li vê dekê li nêzîkî Mar-a-Lago ku cihê rûniştina wî ye da piştî wê hat serdana hola konferansan kir بۆ تەقریبا دو دەمژمێران لە وێ دەکێ ما بەڵێن پشتی وێ جارەکە دن چوو دیارە چوویە هەنێک جهێن کەمپێنن جودا جودا لە vê دەکێ نوها وەک من گوت تێ ڕاگەهاندن گۆ لە ڤر لێ نەهاتیە پشتڕاستکردن و یا دن ژی کو ئەو ژی نەهاتیە پشتڕاستکردن کو هەگەر ئەو بوو ئەو وەکو کەسێ سەرکەفتی دوان هەلبژاتنان هاتە ڕاگەهاندن دبە کو گۆتارا خۆیا سەرکەفتنێ لە vê دەکێ ڕاگەهینە لێ وەک من گوت شتێکی سەرکەفت شتێکی پشتڕاستی پشتڕاستکردی هین تنەیە. ئەڵبەتە بەپێی نوێترین زانیارییەکانی دەنگی ئەمەریکا هەتا ئێستا کە ئێمە قسەی تیادا دەکەین دانۆڵد ترامپ 214 دەنگی نوێنەری هەیە و کامڵا هێرس 179 دەنگی نوێنەری هەیە. سیروان هێرۆ دەچمە لای دەخیل، دەخیل لە ستانی مەنەسۆتایە. دەخیل بێجگە لە هەڵبژاردنی سەرۆکایەتی، هەڵبژاردنی ناوخۆییش هەبوو، ئەوەی کە زانیاری هەیە دوو کورد بەشداریان کردووە لەو هەڵبژاردنە خۆجێیە، زانیاری زیاترمان بدەرێ. بەڵێ بەڵێن مەنیسۆتا ویلایەک نزیک سنووری کەنەدا 10 نوێنەرین Electoral College هەنە هێشتا نەدیارە هێشتا نەهاتی ڕاگەهاندن کە کی سەرکەتیێ ڤێ ویلایەتێ لێ سیناتۆرا ناڤدارا ڤێ ویلایەتی ئێمی کلابشۆر خۆ کاندیدا یان بەڵێ نامزەتا سەرۆکاتیژی بوو لەگەڵ دەمێ یان لەگەڵ ساڵێکی لێ پشتەوانی لێ بایدن کرد ئەو دەرکەتیە لە گۆڕاک و زانیاری دەنگی ئەمریکا ئەو لە مەنیسۆتا دەرکەتیە جارێکە دیاتی هەلبژاردن هەلبژاردنی ناوخۆی هەلبژاردنی خۆجهی لە هەموو ویلایەتا تێکردن زانن لەسەر هەموو ئاستا تێکردن لەوی باژێری باجێری مۆرهد ویلایەتە مەنیسۆتا ژمارەکە مەزن ئاکوردا هەیە ما بەری چەندێکی بەری هەیە کە نزیکەی ما ئەو دشۆپاندن تو دوو کوردا خوا کاندید کردیا ئەم هاتین جەموان ما راپۆرت هەبوو لەسەر وانە یەک ژوان دکتۆر ئازاد بەرواری خۆ کاندید کردیە بۆ بۆردا پەروەردەی و زەکەریە ئەمین زاک ئەمین وی خوا کاندید کردیە بۆ ئەنجومەنی شارەوانیا باژێر ئەو هەردوو ژی نهال پشت من ڕوونشتینە بۆ بەری ناو پشتەڤانێ خوا لەبەردا هەندێک نەک ئەنجام بگەهنەوان بێنە ڕاگەهاندن هێشتا ئەندام ئەنجام نادرێ ڕاگەهاندن کە ئایا سەرکەتوو یان نا. بێ سبەهی ئەم دوو بنگەهێن دەنگدانی گەرمیاین. Me gelek Kurd dîtin, çunku li vê derê jimara Kurda gelek in. Wekû bêjî bajarekî piçûk bitir ji 30,000 Kurda lê hene û kevin de yanî ji sal 1976 de jî gelek ji wan hatine hêre. Gelek ji wan Kurda dihatine bingehê dengdanê dengê xwe didan. Gelek ji wan ne digot ji ber xatira wan du kandîdê Kurd em hatine dengê xwe bidin him ya serokatî, him ya sînet, him jî ya xwecihî. Ji bo van her du kandîdê Kurd ev cihata niha wekî min gotî rûniştine bingehê demokratan e, ev bingehekî demokratan e ji bo ragihandina encama li benda encaman e. Ew jî her çende ne li ser partiyê tê hesabkirin lê diyar e demokrat bi piştevaniyê li wan dikin ew li nav wan niha li benda encaman e. ڕێژەی بەشداری بۆ بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی لە مێنەسۆتا چۆن بوو؟ تا ئێستا دیار نییە چونکە خۆ دەزانی ئێمە ناتوانین هیچ ئەنجامێک بڵێین یان ئەم ڕێژە ئەم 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 زانیاریانە بڵێین نا بڵێن ئەنجام نا هێشتا دیار دەخیل من من خەڵک مەبەستی پرسیارەکەم ڕێژەی بەشداری یعنی بۆ نمونە لەو دوو بنکەی کە چووی قەرەباڵغیت بینی نەبینی؟ ئەڤەیە ئەز بژمە تا وەکی من گوتی دوان بنگەی دەنگدانی ئەم چوین قەرەباڵغیەک باش هەبوو دیسان وەکو هەموو ولایەت ئەمریکا وەکو هەموو خەڵکی ئەمریکا ژمارە کەسێن کی چوین پێشوەخت دەنگی خوە داین ئەو ژی گەلەک بلند بووە گەل هندی ژی وان بنگەهێت کو ئەم چوینی گەلە گەلە قەرەباڵغی هەبوو مە ژمارەکە ڤیدیا بکریتن بەرینها وەکی گوتی مە ڕاپۆرت لە کردیا دیار دبوو کە چاوە خەڵک هاتنە و چاوە دەنگی خۆت بدەن لێ ژمارە بە دروستی هێشتا باوەڕ ناکەم کەسی ڕاگەهاند بتن و وەکو کار بەدەستین پارتی ژی بێ هەرێمی ژی وێنا نابێژن بەحس ناکەن. هێرۆ ئەنجامەکانی هەڵبژاردن بۆ ئەنجومەنی نوێنەران ئەمەیان چۆن هەڵدەسەنگێنرێ تا ئێستا؟ ئەنجومەنی نوێنەرانیش خۆمانەزانین تەواوی ئەنجومەنی نوێنەران ئەمڕۆ دەنگدانی بۆ دەکرێت بەڵام زیاتر سەرنجەکە لەسەر دەنگدانی سەرۆکایەتی بووە هەتا ئێستا چاودێری ئەوە کراوە و لە ئەنجومەنی نوێنەرانیش بەپێی ئەوەیە کە دەنگی نوێنەرەکان بۆ کۆ ئەچێ لەوێش با بڵین ئەنجومەنی نوێنەرانیش بڕیار ئەدرێ و ئەویش لەوانەیە لەم شەوە هەندێک ولایەت یەکلا ببێتەوە لەوانەیە هەندێکیان یەکلا نەبێتەوە جارێ هەتا ئێستا ئەوەش ساغ نەبێتەوە بەڵام ئەوەی ئەمەوێ لێریا سەرنجی بخەمە سەر بەڵێن ئێمە هەتاکو ئێستاش ینی چاودێری ئەەکەین چەند شوێنێکی کە با بڵین بە تەواوەتی چاومان لەسەر هەتا ئێستا دەنگەکانی ڕانەگەێنراوە کە ئەمانە بە تەواوەتی لەوانەیە ئەم شەو بڕیار بدەن ئەگەر دەنگی ئەم ولایەتانە ڕابگەێنرێ ئەمجا بڕیار ئەدرێ لەسەر هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا زیاتر با بڵین چاومان لەسەر ئەو ولایەتانەیە ولایەتە swing state ەکان با بڵین. ئەو ستانانەی کە دەبنە دەنگی یەکلاکەرەوە. یەکلاکەرەوە بەڵێ. دەخیل ئەگەرەکان چۆن هەڵدەسەنگێنرێ لە مەنەسۆتا ئەگەر کە قسە لەگەڵ خەڵکی ئەو ناوچەیە کردووە؟ هەلبەت خەلکی ڤێ هەرێمی ژی وەکو هەموو خەلکی ئەمریکا دابەش بوون لەسەر کۆماری و دموکراتان جار جاران دموکرات بووە جار جاران کۆماری بووە خەلکی ناو باجار بتر سەر دموکراتانە خەلکی دەرڤە دەرڤەی باجێران بتر وەکو هەموو ویلاتی دی وەکو ئەمدینی ڤرجینیایان چەند ویلاتی دیژی هەموو وەسانە خەلکی دەرڤە بتر سەر بە کۆماریانە لێ دیسان ژی بابەت لە هەندێ دایە بۆ نمونە گەلک خەلک دەمادتین دەنگی خۆ دەدەن خۆ دیار بکەن ئەشکرا دکەن دبێژن بەر فلان سەدەمێ من دەنگی خۆ دایە بەرابتر ئەوێ تین بەحسی مەسەلەن ئابووری بلی وێ مەسەلا سنوورا و مەسەلا و پەیامی ترەمپ دەدا خەلکی کو ئەگەر کامەلە هەرس دەرکەوتن ئەڤە دێ سنوورا ڤەکەوتن و ئەو پەنابەرێ نەقانوونی دیرێنە ئەمریکادا یەک شوان تشتا بوو کو دووبارە دبوو بابەتی دوێژی خانما یعنی مەسەلا ئازادیە خانما بوو مەسەلا ji berberna zarokan ew gelek dihate gotin gelek dihate behskirin yani bi xelkê me nîşan ku xelkê Amerîka dabeş bû li ser van pirsan yani bo nimûne lê Kurd ne tiştî seyr ew e Kurd hene ku piştevanî li Komariya dikin ew Donald Trump dikin bi taybetî ji îro demê ku me gazî wan kirî ka dî ên nayê çawa me me baweriya xwe guhert me dengê xwe da yan duhî me da pêr me daye me li ser binemayê hindî ku bîra me hat roja du mehî ku bîra me hat o ka çi bi serê Efrînê hat çi bi serê Kobanê hat ka nê Donald Trump çawa serbaz ji Sûriye kêşan me baweriya xwe guhart û me dengê xwe daye ka me daye eva tiştên ku em dibihîsîn wekî dî jî xelkê dî heye ku piştevanê her du aliyan e û. هێشتا خەڵکی ڤێ درێژی بەردا هەندێ بزانن کا دێ ئەنجام چ بن و کا ویلایەتە وان دێ ئی ساڵە چاوا بکەن کۆماری بکەن یان دیموکرات بکەن. بەڵێ سیروان، لە ستانی فلۆریدا بەر لە هەڵبژاردن لە کۆتایی مانگی دە و ئەوانەدا دوو زریانی زۆر بەهێز لە ستانی فلۆریدەیدا یەکێ لە زریانەکان وەکو ئاماژەی پێکرا زیانی نزیکەی 76 ملیار دۆلاری داوە. ئەو زریانانە چەندێک کاریگەریان هەبوو بەسەر پرۆسەی هەڵبژاردن لە فلۆریدا؟ گەلەک سپاس بەڵێ ڤایا پرسێکە گرینگ و ڤایا پرسێک من بخوەش چەند دەنگدەران کرن لوان دوسێ ناڤەندێن دەنگدانێک و سەردانا وان کر یەک ژێ ئەو بوو کو هەلبەت هنەک ئاگاهیێن سەختە ژی هاتن بەلاڤ کرن هنەک ژ وان ژ ئالیێ کەمپێنا ترامپ بخۆ ببوو ژی کو دگۆتن حکوومەتا فدرال ئالیکاریێ ژ سەر قوربانیێن وان زریانان دگرە دوورە حکوومەتا فدرال هات دەرکەت و یەنی حەتا حکوومەتێن ناڤخۆیی ژی هاتن دەرکەتن گۆ نا حکوومەتا فدرال یان ڕێڤەبەریا بایدن تشتەکی وسا نەکریە. لێ لە سەر وێ لە سەر وی بنگەهی یەنی ئەو ژی بەشەک وش پەیاما کۆماریان کو حکوومەتا فدرال بەرسڤدانەکە باش و دروست دوێ دوێ دەما دوێ دەما وێ کارەساتا مرۆڤا. ژ بەر ولۆ گەلەک پرس لە سەر وێ یەکێ بوون ئەو بوون کو هەگەر هات و ترامپ ببە بە سەرۆک وێ ئەوێ گارە بێتر ئالیکاریا خەلکێ قوربانی بکەن د رەوشەکە وەک رەوشا کو نها لە فلۆریدا و چەند ولایەتە دن چێ بوون. بەڵێن خالەکە دن ژی هەیە ئەو ژی کو دڤێ ئەز بێژم کو دەندەرەکی بڕاستی بالا من کشاند وی بەحسا ڤێ یەکێ کرد کو ئەگەر ئەڤ هەلبژاردن بە چەند شێوەیە مێژوویە کی بسەر کەڤ مێژوویە ئەگەر کامالا هێرس بسەر کەڤ بەربژارە دەموکرات وێ وەک یەکەم ژنا ئەمریکی ڕەشپێست و بە ئەسڵێ خوەش هەروەها بەشێک ئەسڵێ وێ ژ ئاسیاییە و تشتێکی مێژوویە و هەگەر هات و ترامپ بسەرکەت وەکو بەربژارێ کۆماری وێ ئەو ئەو ژی هەروەها تشتێکی مێژووی بۆ کەسێکی تاوانبار کو جارێکێ دیرۆکا ئەمریکا دە وێ کەسێکی تاوانبار ببە سەرۆکی ڤی وڵاتی. بێگومان ئەگەر بێت و داناڵد ترامپ ببێتەوە بە سەرۆکی ئەمریکا ینی لە مێژووی هەڵبژاردنەکانی ئەمریکادا تەنها یەک جار ئەوە ڕووی داوە سەرۆکێک لە هەڵبژاردنی دووەم بۆ گەڕی دووەم شکست بێنێ 4 ساڵ چاوەڕێ بکات و بچێتەوە هەڵبژاردن. هێرۆ بەخۆ دەزانی کامڵا هێرس جەختێکی ئێجگار زۆری لەسەر دۆسێی منداڵ لەباربردن دەکردەوە، بە پێچەوانەی ئەوەوە داناڵد ترامپ دژی هەموو ئەو پرەنسیپانە بوو کە کامڵا هێرس باسی دەکرد لەناو خەڵکا کاتێک کە لە زانکۆی هاوارد بووی چۆن باسی ئەم بابەتە دەکرا؟ بەڵێ بێگومان بەڵێن چەند دەنگدەرێک چەند کەسێک کاتێک کە لەوێ لەگەڵیانە قسەم کرد سەرنجیان هاتە سەر مەسلەی پشتیوانیکردنیان ینی هۆکاری پشتیوانیکردنیان بۆ کامڵا هێرس یەکسەر باسییان لە مەسلەی ئازادی ژنان و وەخود ئازادی ژنان بۆ بڕیاردان لەسەر جەستەی خۆیان ئەکرد کە ئەمە یەکێکە لەو بابەتانەی کە بەڕاستی سەرنجی دەنگدەرە ژنەکانی ڕاکێشاوە بە تایبەتی ئەو دەنگدەرە ژنانەی کە با بڵین هێشتا بڕیاریان نەداوە دەنگ بەکێ ئەدەن یاخود ئەوانەی کە دیموکراتن لیبراڵەکانن. بەڵام ئەمەش مانای ئەوە نییە خۆمان نەزانین هەندێک دەنگدەری تر هەیە کار دەنگ بە ترامپ دەن، بەڵام ئەوانەی کە لەوێ بوون و قسەم لەگەڵیان ئەکرد زۆر باسیان لەو بابەتە ئەکرد، بابەتی مەسلەی بڕیاردان لەسەر جەستەی خۆیان. ئەمە بابەتێکی زۆر گرنگ بوو بەلایەنەوە. بەڵام لە ڕیزەکانی دەنگدانا بڵێن کە لەگەڵ خەڵکا قسەمە کرد لەو شوێنانەی کاتێک کە چوومە کتێبخانەی واشنگتن لەوێ خەڵک لە ڕیز ڕاوەستا بوون و پرسیارم لێیانە کرد، یعنی لەوێ ئەمبینی بڵێن ینی بەپێی هەر وەکو لە ڕاوەرگرتنێکیشا ئاماژە بەمە کرابوو ئەوانەی کە تەمەنیان هەستەکەی تەمەنیان زیاتر لە 40 ساڵە زیاتر نیگەرانی ئابووری بوون، یەکسەر باسیان لەسەر ئەوە کرد کە تۆ لەسەر بنەمای چی دەنگەدەی. بێگومان پرسیاری ئەوەم ناکرد کە دەنگ بە کێ ئەدەی، بەڵام لەسەر چ بنەمایەک دەنگەدەی. زیاتر باسیان لە مەسلەی ئابووری ئەکرد، ئەیانوت ئابووری بەلایەنەوە گرنگە، بابەتی ئابووری بەلایەنەوە گرنگە. بەڵام بە پێچەوانەوە گەنجەکان زیاتر باسیان، چەند گەنجێک باسیان لە مەسلەی دیموکراسی کرد، دەیان وت ئێمە دەمانەوێت دیموکراسی لەم وڵاتەیە سەر بکەوێت، دیموکراسی لە مەترسیایە. ئەمەش یعنی بێ لەوەی کە ئاماژە بەوە بکەن کە دەنگ بەکوێ ئەدەن، بەڵام بەپێی دروشمەکان هەست بەوە ئەکرێ کە ئەوانەی کە باس لە ئازادی دیموکراسیەکەن زیاتر ئەوانن کە دروشمەکانی کامڵا هێرس ئەڵێنەوە، یاخود ئەوانەی باسیان لە ئابووری ئەکرد زیاتر ئەوانن کە دروشمەکانی ترامپ ئەڵێنەوە. دەخیل کاک سیروان ئاماژەی بە چەند خاڵێک کرد، هەروەها هێرۆ خانمیش. لای دەنگدەر لە مێنەسۆتا کامیان بایەخی زیاتری هەبوو بۆ دەنگدانەکەیان، دۆسێی ئابووری بوو یا دۆسێی کۆچبەران یا منداڵ لەباربردن؟ کو ئەم بەحس بکەین دووبارە دبوون گوتنی توان خەلکا یعنی خەماوان چ بوو دەمە دەنگی خۆ دەدەن ئەم بابەت نەبوو لێ تشتی سەرنج ڕاکیش مەسەلا ژبەربڕنا زاڕۆکە و مافی خانمان کو کۆنترۆلنا لە شفا بکەن ئەو بابەتێک گەلە گرنگ بوو بۆ نمونە گەلێک جاری مەدیت خانمەک و زەڵامی خۆت گەلێ کرد من جوانە دەپرسی ئایا خانمی بۆ نمونە دەگوت من دەنگی خۆدا لەسەر بنەمای هەندێک و من ئەس ئازاد بووم و من ماف هەبتکە لەشێ من چا بچوانە بدن چاس کۆنترۆل لە شفا بکەم ئەمە مافی منە دیار بوو بۆ من ئاشکرا بوو و دەنگ بکامە لە هەرزدا من پرسیار بوون منە زەلامەوێت کرد تا دەنگی خۆی سەر تو هەڤبیری دیگەل خانما خۆ و تە دەنگی خۆ ڕاست وەکی وێ دایان نە بەهرا بتر شوانە گوتی بەلێ یانم هاتینە پشتەوانی یان بتر دەنگدان بۆ پشتەوانی ئەوانە لێ تشتی دی بۆ نمونە ناف کوردا دەژی ئەو ئەو دوو بەرێکیە ئەو دوو بەشبوونە هەر دیارە سەداسەد دیارە لێ بابەتی ئابووری گەلک جاری خۆرتا باسکردن و تهێروژی باسکردن خۆر باسی هەندێک دیکن بابەتی ئابووریە چونکو گەلک ژوانان نمە کێشەین دارایی هەینا کێشەین کار و گرانی کاریگەری زووتر یعنی لە سەروانە گەلک زووتر دیار و باشتر دیارە لەومان بابەتی ئابووریە. لێ دیسان ژیە گەتوبەی بە بەحسی بوان کەسابێکی کو مەسەلا پەنابەرە بوان گرنگە. کورد هەنە بۆ نمونە خەڵکی دی هەنە خۆ گەلک پەنابەر ژمارە گەلەکە مەزنە 15 سەدی بۆ نمونە خەڵکی دی باجێڕی خەڵکی بیانینە و ژوان 15 سەدەیە ژمارە کوردایە هەری بترە. بۆ نمونە وەختێ دەمێ بەحسە پەنابەرات هات یعنی ئەم زانی بەرابتر ئەو ئالیگری هەندێ دەکو پەنابەر مافە بێن بێنە ئەمریکا. لێ دیسان ئەو خەڵکی کورد ترسێن یان ئەم پەیامی وەسا وەرگرتنێک و ئەگەر پەنابەر وەرن و سنوور بێن ڤەکردن و بایدن و هاریس وەسا کردیە 2-4 ساڵی دووری دێ چەند وەکی بژین سەر ئەمریکا گرانی بکە بتن. لۆما ئەوان ژی یەکسەر بەحسی سنووری ذکرنا سنوورا و یعنی هاتنە پەنابەری نەقانونی بابەتی یەکی بوو. به هەر حال یعنی مەنیسۆتا ژی و ئەف شارە ژی نمونەیەکە شارێکی بچووکە نەمەزنە ژی لێ نمونەیەکە ئەمریکایە. وەکم گوتی هەتا نوکە ژی دیار نەبوویە کە کی سەرکەفتیوێ سەر ئاست سەرۆکاتی ئەرجا وەکی گوتی دیسان نمونەیەکە. سیروان لە فلۆریدا خەڵک لەسەر دۆسەی کۆچبەری چی دەڵێ، بە تایبەتی ئەو پەیمانانەی کە دانڵد ترامپ دەیدات لەسەر ناردنەوەی کۆچبەران؟ بەێ بڕاستی بابەتە تشتێکی سەرنجاکێش بوو بۆ من ژی بابەتە کۆچبەریە لەێ دەکەی نە بابەتێکە گرنگ وەکو دەخیژ بۆ بابەتە بۆ بڕاستی درێزایەکێ دەهات لەڤێر ئابووری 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 بوو. یعنی لەێ دەکێتە دەڤێ کێوێت کرد تە پرس کێوێت کرد هەر کەس دەبێژە کو ئەو دەنگی خۆ ددن دوان هەلبژارتنان دە مژارە سەرەکیش بۆوان ئەوە کو ئابووریا ئەمریکا خرابوویە و هێویدارم بڤان هەلبژارتنان بێی گۆ بێژن دەنگێ خۆدانەکەی لێ نهام تەف دەزانن کۆ لڤێ دەکێ پرانیا خەلکێ دەنگێ خۆدان پرانیا خەلکێ دەنگێ خۆدان بەربژارێ کۆماری دانالد ترامپ و دانالد ترامپ سی دەنگێ دەلەگان لڤێ دەکێ بدەست خستن. و ئەف ژی بەشێک وش پەیاما بەربژارێ کۆماری کو ئابووریا ئەمریکا 4 ساڵێن بۆری دە گەلێکی خراب بوو بڕێژەیە بێکاریە بلند بوو بوو و هەروها ئینفلاسیۆن زێدە ببوو دەرفەتێن کار لە ئەمریکا کێم ببوون و حتا ڕادەیەکێژی بەڵێن گرێدانا وێ گرێدانا تێکچوونا ڕەوشە ئابووری بە سیاساتێن ڕێڤەبەریا بایدن هەمبەر کۆچبەریە بوویەکێ گرێدا و gelek خەلک لڤی لڤێ ویلایەتێ حتا دناو دەژی ئەv باژارێک و نها ez lê me خەلکێن ji welatên din in yani وەکو نمونە gelekên ji Kuba li vê dekê hene ji ber ku em nêzîkî Miami û Miami wekû navendeke serekî ya koçberên Amerîk koçberên biragez Kubî ne ji ber lo ew dibêjin rast e koçberin lê ji bo wan mijara koçberiyê bi taybet li vê wilayetê di çarçoveya تێکچوونە ڕەوشە ئابووریە ئەمریکا چەند ساڵێن بۆری دەیانی و ئەv ژی تشتێک و کۆماریان و کەمپێنا ترامپ بە تایبەت لەسەر لیست و هەروەها حاکمێ vê ویلایەتێ فەرمانڕەوایێ vê ویلایەتێ ڕان دیسانتس ویژی سەروەیەکێ ینی پەیاما گشتی یا کۆماریان لە فلۆریدا ئەو بوو کۆ ئابووری ڕێزایەکێ دە وەک لیستا ئەجندایە دەیە. بەڵێ هێرۆ لەناو لایەنگرانی کامڵا هێرسدا دۆسێی شەڕی غەزە و قەیرانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەمە بە چ جۆرێک باس دەکرا؟ بەڵێن ئەمە بابەتێکی گرنگە لە ناو دەنگدەرانی ئەوانەی لایەنگری کامڵا هێرزیانی ئەمان چەند جارێک یانی کاتێک کە پرسیارم لەسەر بابەتی سیاستی دەرەوەی یاخود با بڵێن شەڕی غەزە لێیان کردووە لە دەنگدەرانم کردووە لە خەڵک لەوێ کاتێک قسەم لەگەڵ دەنگدەرانا کرد زیاتر ئەم شەڕە ئەوان دەڵێن ئەوەی لە توانایان بۆ کردویانەوە هەروەها بەردەوامیش ئەبێ بۆ هەوڵدان بۆ ئەوەی کۆتایی بەو شەڕە بهێنرێت و شەڕەکەیان پێ شتێکی باش نەبووە بە هەموو شێوەیەک ڕەتی ئەکەنەوە و پێیان وایە کە کامڵا هێرس ئەتوانێت توانای ئەوە هەیە بە ڕێگای دیپلۆماسی ئەم شەڕە چارەسەر بکات و هەروەها کۆتایی بە شەڕەکە بهێنرێت. ئەمە بابەتێکە بەڵام ئێمە دەزانین ئەمە یەکێکە لەو بابەتانەی بەڵێن کە ڕەنگە کار بکاتە سەر دەنگی هەندێک لە ولایەتەکان. بۆ نمونە یانی ئێمە باسمان لە مشیگانە باسی مشیگانەکەین مشیگان یەکێکە لە ولایەتەکانی کە بە swing state دانراوە. مشیگان خاوەنی 15 دەنگی نوێنەرە کە دەنگی نوێنەرەکانی زۆرە و هەروەها لە 92ەوە هەتاوەکو 2016 دەنگی بە دیموکرات دابوو لە 2016 ئەمجا دەنگی بە ترامپ دایەوە بەڵام 2020 مشیگان جارێکی تر دەنگی دایەوە بە دیموکراتەکان. جا ئێستا نازانین مشیگان دەکرێت ببێ بە یەکێک لە ولایەتە یەکلاکەرەوەکان کە ئەو جەنگەی کە لە غەزە هەیە کاریگەریەکی زۆری هەیە بە دەنگی لەسەر دەنگی مشیگان لەبەر ئەوەی ڕێژەیەکی زۆری عەربی مسلمان لە مشیگانە ئەژێن کە دەکرێ دەنگەکانیان بتوانێت کاریگەریان هەبێت لەوێ. جا ئەگەر ئەمانیش بەشێکیان بەپێی ڕاوەرگرتنە گشتەکان ینی بەشێکی زۆری ئەو دەنگدەرانە پێیان وابوو کە دەنگ بە پارتی سێیەم دەدەن بۆ ئەوەی دەنگ بە هیچ کام لە کاندیدەکان نەدەن. جا هەتا ئێستا نازانین میشیگان ڕانەگەیەنراوە، با بزانین چۆنە بێ ئەو کاتە دەزانین کاریگەری جەنگەکەی غەزە چۆن بووە. دەخیل بە گشتی لە سەرانسەری ئەمریکادا کاریگەری شەڕی ئۆکراین لەسەر هەڵبژاردنەکانی ئەمریکا چۆن بوو؟ بەس ڕاستی بیژم من نەبیست گوتبێن شەڕی ئۆکرانیا نهاتە گوهێ من ڤان هەموو یعنی هەرچەندە من یەک یەک هەر جارێکی بەلکی 10 15 20 کەس ڕاستی پرسینە بابەتی کو خەماتە بوونە بڕیاری بکە دەنگی بدی کێ بابەتی ئۆکرانیا نەهات و نە بابەتی شەڕی ڕۆژهەڵاتە ناوین ژی. لێ ئەم زانین بوو نمونە ژمارە پەنابەری سومالی لەوی ویلایەتی گەلەکن وتم دەنگی ددن کاندیدا خۆ ئیلهان عومەر ئەم زانین ئەندامە کۆنگرسی ئەمریکیە لێ بنگەهێ نەلبا نەلبجیە الباژرین دیت مەزنە نەل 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 ڕاستیەکە وەکی گوتی نە ئۆکرانیا و نە ڕۆژهەڵاتە ناوین و نە شەڕانە و نە هیچ سیاسەتên دەرڤەیên دیموکرات و کۆماریان لێ چاوە چانە بە بەرامبەر پرسên ڕۆژهەڵاتە ناوین بەرامبەر پرسên جیهانی نەهاتە بەحسکردن. من نەبیست یعنی ئەزانم بێگومان خەما خەلکی بووە هەنە خەلکە لێ من نەبیست کەس وی بەحسی بکە. بابەتێن گرنگێک و ئەم یعنی هم هێرۆخان و هەمیش سیروان بەحس بکە هەر ئەوەن ئابووری پەنابەر مافی ژنان نەبکەن. دەخیل ئەگەر یەک ئیزافێک بۆ قسەکانی دەخیل چاوەڕوان ئەکرا بابەتی شەڕی ئۆکرانیا کاریگەری هەبێت بۆ سەر دەنگەکان لە ئۆهایۆ، بەڵام وەکو دەبینین ئێستا ئۆهایۆش ئەوە ڕاگەیەنراوە کە ترامپ پێشبینیەکرێت کە ترامپ سەرکەوتنی لە ئۆهایۆ بەدەست هێناوە، چونکە ئۆهایۆ ژمارێکی زۆری پەنابەرانی پۆڵۆنی لێیە، جا وا چاوەڕوان ئەکرا کە کاریگەری شەڕی ئۆکرانیا زیاتر لەو ولایەتانە با بڵێین لە ولایەتی ئۆهایۆ ڕەنگ بداتەوە. سیروان لە فلۆریدا نزیکەی دەقەیەک و نیومان ماوە بەرنامەکەمان، لە فلۆریدا ئەم شەڕانەی کە لە جیهاندان چە کاریگەری هەبووە لەسەر دەنگدەر؟ نا بڕاستی بەڵێن یانی ئەز کارم بێژم ئەڤ هەلبژارتنانا بەلکی گەلەک جارا هەلبژارتنێن ئەمریکا لەسەر دۆسەیا شەڕێ دژی تەرۆرێ یا شەڕێ ji bo azadiya Amerîka û ya parastina Amerîka hatibikirin di salên borî de lê ev hilbijartin heta radeyekê bi taybet li wilayetên wek wilayetekî wek wilayeta Florîda ti karîgerî nebû yanî ne tenê li cihê ku ez lê me yan jî li xelkên ji aliyê xelkê ku el gel wan axivîme lê bi rastî wekû Dexîl jî got na bêtir mijara aborî mijareke serekî bû û di dûr e mijara koçberiyê. Helbet ev ne ser bingeha tira wergirtina li ser bingeha nîqaşên ku li vê dekê di nav xelkê de di nav dengê re tên gotin. بە گشتی فاکتەرە ناوخۆییەکان زیاتر کاریگەرییان هەبووە بەسەر. دەنگدەرەوە کە بچنە سەر سندوقەکانی دەنگدان، چاوەڕوانی ئەنجامەکانین. لێرەشدا کۆتایی بە ڕووماڵی تایبەتی دێنین. دەخیلی شەمۆ لە ستانی مێنەسۆتاوە، سیروان قەجۆ لە ستانی فلۆریداوە، هێرۆ زەنگەنە لە واشنتن دی سیەوە لەگەڵماندا بوون لەم ڕووماڵەدا. سوپاس بۆ هەموو لایەک، زۆر سوپاستان دەکەین.